ئەم هەواڵەشمان تایبەتە بە دوو شاعیری خۆشەویستی شاری کەرکووک کە کۆڕێکیان پێکەوە ساز کردووە. هەردوو شاعیر کەریم دەشتی و هاشم سەڕاج لەگەڵ مۆزیکژنێک کە بە مۆزیکە یاخود بە پارچە مۆزیکە زۆر تایبەتەکانی چەند پارچە شعرێکی خۆیان پێشکەش کرد بێگومان بە ئامادەبوونی ژمارێکی بەرچاو لە ئەدیبان و نووسەران و شاعیران. كرفعت والله رفعت كل صعب والله شعري نانو كتبوا هەردوو شاعیر کەریم دەشتی و هاشم سەڕاج کۆڕێکی شعریان ساز کرد. یەکێتی نووسەرانی کورد لەقی هەولێر کۆڕێکی خوێندنەوەی شعری بۆ هەردوو شاعیر کەریم دەشتی و هاشم سەڕاج بە بەشداری میوزیکژن و ئامانج غازی ڕێخست. لە کۆڕەکەدا ژمارێک لە نووسەران و شاعیران ئامادەی بوون و هەردوو شاعیر لەگەڵ ژەنینی میوزیک چەند پارچە شعرێکی تایبەت بە خۆیان پێشکەش کرد. هونەرمەند ئامانج غازی بە کورتسات مەگەزینی ڕاگەیاند کە کۆڕەکە ئاوێتەیەکی شعر و میوزیکە وەک لایەنێکی هونەری سەردەمیانە لەگەڵ خوێندنەوەی شعرەکان مۆزیکی شتێکەڵاوی تێکستەکان دەبێت. سیدا بوارەکانی شعر و مۆزیک هەمیشە پێکەوە ئاوێزانی یەکترن لە هەموو بوارانێکەوە تێدا مۆزیک ڕۆڵێکی کاریگەر دەبێنێ لەگەڵ شعردا. ئەمڕۆ دوو ئەزموونی جیاوازی دوو شاعری گەورە هاشم سەڕاج لەگەڵ کەریم دەشتی پێکەوە بەڕاستی زۆر خۆشحاڵ بووم کە بانگێشتیان کردم بۆ ئەوەی بتوانین لە نزیکەوە هەندێک لەو شعرانە بە مۆزیکەوە توانم بڵێم ئاوێتەی ڕۆحی ئەو بابەتانە بکەین وەکو بابەت وەکو مۆزیکیی ئەبستراک واتە خوێندنەوەی مۆزیکی بۆ ئەو شعران لای ئێمە بابەتێکی زۆر گرنگە. لەو بابەتانێکەوە لە کۆڕەکاندا یاخود لە بابەتەکاندا هەندێک جار مۆزیک ئاوێزانی هەندێک بابەت دەبێت وەکو شعر وانە، بەڵام ئێمە مستمان لەو قاوغە بینێتەوە هەندێک لەو بارانێکەوە لە شعردا هەیە بۆ نمونە ئەو بابەتانێکەوە وەکو ئەزمون باسی لێوە دەکەین لە شعردا بێتە پێگەیەکی زۆر گرنگ بۆ موزیسیانان بۆ بتوانن کاری لەسەر بکەن. واتە خوێندنەوەیەکی مۆزیکی بۆ دەقی شعری بۆ ئێمە زۆر گرنگە. ئێمەش وەکو ئەو موزیسیانانەی تری لە جیهاندەکە بە تایبەتی کە ئەو بچوتنەوە هونەریانێکەوە کاتی خۆی لە ئەوروپا توانم بڵێم کاریگەریان هەبوو، بەڵام ئێمە بە ئەزمونێکی نوێەوە لە نێو کووردا بتوانین خوێندنەوەیەکی مۆزیکی بۆ ئەو شعرانە بکەین بۆ بگەینە ئەو پێگەی کەوا مەبەستمانە لە ئاوێتە کوردن و ئاوێزانی بابەتەکانی شعر و مۆزیک هەروەش مۆزیک و شان و مۆزیک و شێوەکاری شعر و بێتە کایەکی زۆر گرنگ بۆی بتوانێت تێدا ئەو هەڵوەستە و بابەتانێکەوە پەیوەستن بە ئەفراندن لێرەدا جێگای خۆی بکاتەوە. لەسەر یەکتەر ڕازاوەدێ گوڵی قاویشی کەمەرت گەڵاڕەنجی درەختی پاییز هەڵبەریوە تیلمە هەوریت کردوتە قردێ لە ئەم ئێمڕۆ تاریشی دۆستی ئەزەلی برۆڤەوە گڵی شەهوەتی ئەمەوەند